سلاو لە میوانە بەرزکان، سلاو لە خۆشەویستان، سلاو لە بینەران و بیسەرانی ئەمە مەفتدلانەیە لە بەرواری 21 مانگی نۆ ساڵی 2016 ڕۆژی چوارشەمە لە شاری سلێمانی لە باخە خۆشەکەی کاکە نەوزادی کاکە برا لەگەڵ چەرمیوانێکی ئازیز و خۆشەویست بە بۆنەی ساڵیادی لەدایکبوونی کاکە عەبدوڵڵا پاشای کوڕی کاکە نەوزادی کاکە برا ویستمان لەگەڵ چەند خۆشەویستێکە ئاهەنگێکی خەنجیرانی بۆ ساز بدەین هیوادارین ئینشەڵا جێگە ڕەزامەندی هەموو لایەکتان بێ و کاکە عەبدوڵڵا پاشاش ئینشەڵا تەمەن درێژ بێ ببێ بە ڕۆڵەیەکی دڵسۆز و خۆشەویستی ئەم نەتەوەی گەلی کورد هونەرمەندان و خۆشەویستان مامۆستایانی بەڕێز خۆشەویست دەست و پەنجێ ڕەنگینی برایانی خۆشەویست کاکە جوان بە ئامێری ئۆرک بە ئامێری سایزەر هەروە کاکە عەبدوسووری زۆر بەخێر بێ گەلە گەلە بخێر بێ سەر چاوە بە ئامێری ساس واتە تەمبور هەروە هونەرمەندی لەدڵا شیرن و بەتوانە کاکە غەفوور چیمەنی بە ئامێری باڵەبان بەشدارە لەگەڵمانە لەگەڵ دەنگی زڵاڵی هونەرمەندان و خۆشەویستان و مامۆستایان هونەرمەندان کاکە شێروان عەبدوڵڵا هەروە کاکە ساڵح پێنجوێنی کاکە بەختیار ساڵح ئینشەڵا ئەویش دێ بۆ لامان چاوی ماژەکەین لەگەڵ بچووکتان کەریم گوڵانی لە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویستان بەو هیوایی ئینشەڵا بتوانین کەلێنێکی خۆشی بخەینە دڵی ئێوەی ئازیز و خۆشەویست و ئەو میوانە بەڕێز و خۆشەویستانەی کە لە مانگە دانیشتوون بەناوی کاکە عەبدوڵڵا پاشا کوڕی کاکە نەوزادی کاکە برا پڕ بە دڵ بەخێرهاتنی هەموو میوانە بەڕێز و خۆشەویستەکانەکەین زۆر بەخێر بێن هەموو لایە سەر سەر چاوان بەناوی ئەوانشەوە پیرۆزبایی جارێک تر لە کاکە عەبدوڵڵا پاشا بکەین بە بۆنی ساڵیادی لەدایک بوونی بۆ هیوای ئینشەڵا تەمەن درێژ بێ ئێوەش بەخێر بێن ڕێز و سڵاوی بچووکتان کەریم گوڵانی قوبوڵ بکەن هەروە ڕێز و حورمەت و خۆشەویستی بۆ هونەرمەند و وێنەگری بە توانای شاری سلێمانی کاکە مەلای یاسین کە هەرچی وێنەگرتنی کۆمارکردنی دەنگ و وێنەگرتنی ئەمانگی گرتۆتە ئەستۆ بەو هیوا ئینشەڵا کاکە مەلای یاسین وێنەیەکی باشمان بۆ بەدەست بێنێ جاری تر ڕێز و سڵاوی بچووکتان کەریم گوڵانی قوبوڵ بکەن زۆر بەخێر بێن هەموو لایە سەر چاو Just need a guy to move it.
بيروز بيت بيروز بيت جشني لدى يجبونه دنيا لبطو وخوشا كمانا يهيبونه دنيا لبطو وخوشا كمانا يهيبونه كمانا يهيبونه Oh,